بەڕێز دان و خۆشویستە لەوانی ئەمجار دەباسی گەورەترین کێشی سنەپچاتەکەین کە لە ماوەیدا خەڵک زۆر کێشی بۆ دروست بووە. سا ئەماگە بچینە ناو سنەپچاتەکەەوە ئەبینین یوزەرنیم و پاسۆرد لە ئین بەم شێوەی ئەنوسرێت بۆ نمونە ئەم شێوە ئەم کێشەیە ئەنوسرێت. ئەمە چۆن چاکیکەین سەرەتارە بەلامی سنەپچاتەوە فۆرگێت پاسۆرد دەکەین لێ دووشتمان پیشان ڤیافۆن یان ئیمێل بۆ نمونە ئێمە ئیمێڵەکەین لێرەدا جارێ نۆ سەیڤەکەین ئیمێڵەکەمان ئەنووسین کە ئیمێڵەکەمان نووسین یان بە ژمارە تەلەفۆنی یەکی فەرق ناکە. پاشان کۆنتینیوکەین ساو کۆ دێگەچێ بۆ ژمارە تەلەفۆنەکەمان جارێ چکە لە بەرەوەی فاکتۆرمان لەسەداناوە چی ئەەکەین وە دیێگەینەوە. پاشان پاشان کە ئەو کۆدەمان لێە وەرن سەبمیتەکەین. پاشان ئەڵێ لینکێک چوو بۆ ئیمێڵەکە. ئێمە ئەچینە ناو جیمێڵەکەمانەوە لێرەوە چی ئەەکەین ئەمە ئەکەینەوە. پاشان ئەم لینکەمان بۆ چووە. پاشان یەکێک لەوانە هەڵبژێرین کێشەمان نییە. پاشان لێرەدا پاسۆردێک ئەنووسین لە یەکەمدانە لە دووەمدانەش هەمە پاسۆرد دەنووسین بەڵام ئاگادار بە پاسۆردەکە دەبێت بەهێز بێت بلانی کەم وڵێ هەش پیت بێت ژمارە و هێما تێکەڵەوە بێ پیتی کەپیتەڵ و سمۆڵی تیاابێ یان ئەتوانین لە ڕێگەی ژمارە تەلەفۆنەوە پاسۆرد دەکەت گۆڕی ئەتوانین لە سەفەری شوهەمان شتکەین بۆ ناننووسین سنەپچات ساین ئین جار لە ئایفۆنە باسیەکەم پاشان ئەمە ئەکەینەوە لێدا ساوەڕێەکەین داکرێتەوە. پاشان چیەکەین ئەمە فۆرگێت پاسۆرد دەکەین لێرە لە ڕێگای تەلەفۆنەوە بۆمەش هینەکە عێراق هەڵبژێری عێراق عێراق هەڵبژێری و ژمارە تەلەفۆنەکەت ئەنووسیت ئایکیو عێراق ئەمە عێراق. پاشان ژمارە تەلەفۆنەکەت ئەنووسی و کۆتنیوەکەی کۆ دیگێتەوە بۆ ژمارە تەلەفۆنەکەت پاسۆردێکی تازە ئەنووسی. پاشان ئەگە بە مەشتاک نەبوو ئەتوانی تۆ چی بکەیت بچی لە سێتینگی مۆبایلەکە تۆ هەنێش بکەیت بۆ نمونە یەکێک لەوانە ئەچی بزانی بەرواری مۆبایلەکەت هەڵە نییە سێتینگ جێنراڵ. پاشان دەیت ئەنتایم پێویستە ئەمە بەغداد بێت تایم زۆنەکە. پاشان ئەمەش سەحلێ بدرێ ئەو ئەو پاشان ئەتوانی شەڵداونی بکەی بۆ مۆبایلەکەت. ئێمە هەموو ڕێگاکەم باسەکەم بۆی یعنی هیچ ڕێگایەک نامێنێتەوە. پاشان ئەتوانین ئەم ڕێگایش بکەین ترانسفێر ئۆ ڕیسێت ئایفۆن لێرە ڕیسێت ڕیسێت نێتۆرک سێتینگ ئەمەش بکە توانی ئەم دوو بەشە بکەیت. پاشان چی ئەەکەین ئێمە ئەچین بزانین لە ئەپستۆرە ئەبدەیتمان بۆ نەهاتووە ئەنووسین بەرنامەی سنەپچات دەنووسین یان ئەمە ئاوەلەکەین بزانین سنەپچاتمان بۆ نەهاتووە یان ئەنووسین سنەپچات ئەمە سنەپچات ڕێکێتەوە بین ئەبدەیتی بۆ هاتووە ئەبدەیت یەکەینەوە. ئەگە بەەوەش چاک نەبوو چینە سێتینگی مۆبایلەکەمان جێنراڵ ژەن سوفتێر ئەبدەیت بزانین ئەمەش ئەبدەیتمان بۆ هاتووە بۆنەکە ئەبدەیتمان بۆ هات بێویش ئەبدەیتەکەینەوە بۆی هیچ بیانوەک نێڵینەوە کە داونلۆد ئەن ئینستۆڵەکەین. پاشان ئەگە هەر بەو ڕێگەش چاک نەبوو هەر جێنراڵ پاشان دێینە بەشی ئایفۆن ستۆرەیج لێرەدا چاوەڕێکین تا ئەم بەش ئەکرێتەوە چووکە تۆزێ پێچێ بێ چاوەڕێکی. پاشان ئەچین بەرنامەی سنەپچات دۆزینەوە لێرە ئەم بەشە ئەکەین دیلێت یەکەین بەم شێوەیە. پاشان گە دلێتمان کرد ئەچین لە بەرنامەی ئەپستۆر دای ئەبەزێینەوە. پاشان ئەگە ئەوانەشمان کرد ڕێگایەکی ترمان هەیە پێ ئەڵێن فۆرس ریستارت بۆ قورست بوون و جام و زۆبی کێشەکانی ئایفۆن چارە سەرەکە بۆ نە لە ئایفۆن 6 و لە ئایفۆن 6 بۆم دوو دوگمێ ئەکرێ لە ئایفۆن 5 بەم دوو دوگمێ لە ئایفۆن 6 بە ئەم دوو دوگمێ هۆم و پاوەر. پاشان لە حوت و حوت پلس بەم شێوەیە دوگمەی کەمکردن و سەوزیاکردن لە ئایفۆن 8 پلس وە تا کۆتایی
بەم شێوەیە ئەکرێەوە لە ڤیدیۆیەکە بە تەواتی باسم کردووە. باشە نەگەمانت کرد پێویستە ڕێگایەکی دریش بگرێ بەر ئەچینە سەفەری پاشان ئەنووسین چی سنەپچات سەپۆرت. ئەمە سنەپچات سەپۆرت بانووسی ئەمە ئەکەینەوە ئەم لینکە. پاشان لێردا کۆنتاکت ئەس لێرەدا بەشێک هەڵبژێن ئایکەند ئەکسێز مای ئەکاونت. پاشان ئایکەند ئەکسێز مای ئەکاونت ئەکەین. پاشان کەوەمان کرد لێنێ خوارەوە ئەم بەش هەڵبژێن ئای سی ئەن ئیرەر میسج وێن ئای لۆگین. پاشان لێرەدا چی ئەکەین یەس ئەکەین. لێرەدا چی ئەکەین یوزەرنێمی سنەپچاتەکەت ئەنووسی. پاشان لێرە ئیمێڵی سنەپچاتەکەت. پاشان لێرە مۆبایل نەمبەر پێویستە بە شێوەیە بنووسی، ینی بە شێوەی جیهانی یان ئەتوانی ئاوکەی 0964 ئەمە کۆدی عێراقە یان +964 کێشەی نیە +964 50 تا کۆتایی. پاشان لێرە ژمار ئایفۆنەکەت بۆ ئایفۆن 7 پلاس ئەتوانی سێریال نەمبەرەکەش بنووسی کێشەی نیە لێرە ئەڵێ دەکەیەوە و ئەو کێشەی بۆ دروست بۆ ناتوانانی بنووسی تودەی یان بەرباری مرۆ بنووسی چەندی مانگە بۆە شانزەی سێ ئەوە هەنووسی. پاشان لێرەدا وێنەیەکی کێشەکەت ئێنێری ئەو کێشەی کە هەن ڕسمی یەکەم باسمان کرد ئەو وێنێ هێنێری کە نووسێ ڕسمێک کێگری. پاشان لێرە ئەنووسی بۆ نەشتێک ئەنووسی ئەنووسی ئایکەند توانی تۆ شتێکی جوانتر بنووسی، هەنێ هەتا شتێکی باشتر بنووسی باشترە. پاشان لێرەدا چیەکەی ئەمە ئەکەی سێنت لێرەدا ئەم وێنانە ترافیک بۆ نابێ هەموو وێنەی ترافیکەکان هەڵژێری ڤێریفای ئەەکەی. پاشان لێرە سێندەکەیت سێندەکەیت ئەینەری بۆ کۆمپانیا. پاشان ئەتوانی ئەگەم ڕێگایش چاک نەبوو ئەتوانی VPN بەکاربێنی لێرە VPN بنووسە 360 یان بێتەرنێت فەرق نەکە هەر کامێکان بەکار ببن ئێسامە بەکارێنین یان بێتەرنێت ئەمە بێتەرنێت VPN-ە ئەچ کامێکان بێ بەکاری بێن چاوەڕێکی تا لە دا ئەبەزێت جاری وایە بەوەش چاگە بێت چاوەڕێکین تا دا ئەبەزێت کە داوەزی ئێستا بەکارێنین بن ئەمە VPN-ەکەیە. پاشان با بکرێتەوە ئەکسە بدان کۆنتنی و لێرە ئاواچین بۆ لای ڕاست پرۆسێز ئەوەکەین. پاشان ئەمە داخێنەوە دەستی پیانێ ئەلۆەکەی. پاشان پەنجە مۆر ئێستا ئەبێ کۆنێکت بێت ئێستاکە کۆنێکت بوو ئەجا ئەچی بەنامی سنەپچا دەکەیەوە وە پێویستە زۆر زۆر ئاگاداری ئەمە بی ئەگەری سنەپچاتەکەت ئیمێڵ یان تەنها ژماری لەسرە پێویستە کە چاکت کردەوە ئیمێڵ و ژمارە تەلەفۆنی چاکی بۆ دانەی چووکە زۆر بکات ئەم کێشێ بۆی ئەوە دروستە بکە ئیمێڵ و ژمارە تەلەفۆنی یان ئیمێڵ یان بە ژمارە تەلەفۆنی لەسرە پێویستە هەردووکی لەسەر بێ و جێگیر بێت جێگیر بێت سوود نەبن ئیمێڵ و ژمارە تەلەفۆنەکەت سوود نەبن وە تو فاکتوریشی بۆ دانی بۆی هاگ نەکرێیت ئەوەی کە هەمجارێ کۆدت بۆیتەوە. پێویستە ئەم هەنگاوانە هەموو جێبەجێکەیت یان هەندێ جاریش بە ئەمە چاکە بێت کە خەتەکەت بگۆڕە بۆنە تۆ لەسەر خەتێک کۆنێکتی لەسەر خەتێک کۆنێکتی خەتەکەت بگۆڕە یان فۆرگێت پاسوەردی کە لێرە فۆرگێت یان خەتێکی تر بەکاربێنە. ئینشاءەڵا بە ئەم ڕێگەیانە چاکە بێت. وادارم سوودی هەبێ بۆ هەموو لایکتان. ئێستا لە ئەندرۆیدی شەباسی یەکەم وەڕێگایەکی تریش ئەوەیە ئەتوانی بە ئەپڵ ئایدێکی کە بەرنامەی سنەپچات دابەزێنی ئەتوانی ساین ئاوت بکەیت لە هینەوە لە جەنرالەوە ساین ئاوت ئەکەین. ئی مۆبایلەکەمان ببورن لە سێتینگی مۆبایلەکەمان. پاشان دێنێ خوارەوە لە خوارەوە ساین ئاوت هەیە ساین ئاوت ئەکەین و بە ئەپلایدێکی تر لە ئەپستۆرە بەرنامەدا ئەبەزێنین. پاشان وە پێویستە هەچ کاتێک چاک بۆەوە تۆ ئەم بەشانەی سنەپچات چالاک بکەی. ئەم بەشانە ئیمێڵ و ژمارە تەلەفۆن ئەمانە سوود نەبن. پاشان تو فاکتۆری چالاکەی لە ڕێی تێکستەوە پێویستە ئەم بەشانە چالاکەی. پاشان ئەگەر هەر چاک نەبوو پێویستە مۆبایلەکەت فۆرمارکەی جێنەرال. پاشان
اميان ترانسفير او ريسيت ايفون اخر دانا اكي يتر موبايل كات فورمات اكي ممشي وي موبايل كات فورمات اكي هجشت اسرته اما كوتارگه يوادر سودي هبي بوم لكت.